سڵاتان لێ بەڕێزانی خۆشەویست بەخێر بێن بۆ تاقیکردنەوەی 39 تست 39 پرسیاری یەکەم Which political party did Margaret Thatcher belong to؟ ئەڵێ مارگرێت هاتچەر کە سەرۆک وەزیرانی بەریتانیا بوو لە چه حیزبێک ئایشیە کرد یاخود سەر بە چه حیزبێک بوو Green Party, Conservative Party, Liberal Democrat Party, Democratic Unionist Party وەڵامێک هەڵبژێرە مارگرێت هاتچەر سەر بە چه حیزبێک بوو پێگومان دووەمدانە بوو Conservative Margaret Thatcher led the Conservative government from 1979 to 1990 واتە مارگرێت هاتچەر سەرۆکایەتی حیزبی کۆنسێڤەتیڤی کرد یاخود حکومەتی کۆنسێڤەتیڤی کرد لە ساڵی 1979 بۆ 1990 پرسیاری دووەم In which city is the Millennium Stadium located? In which city is the Millennium Stadium located? واتە یاریگای میلیۆنیۆم لە چ شارێک جێگیر بووە بەڕێزان میلیۆنیۆم بەمانەی هەزار دێ بە تایبەتی 1000 ساڵ میلیۆنیۆم واتە 1000 ساڵ واتە لە چ شارێک یاریگای هەزار ساڵە جێگیرە بێرمیگام نۆتینگهام لیڤەرپوڵ کاردیف کاڵن لێرە 1000 ساڵ بەستەوە نیە یاریگاکە 1000 ساڵ تەمەنی بێ بەس دیارە دوای 1000 ساڵ ئەو یاریگای دروست کراوە لە چ شارێک یاریگای میلیۆنیۆم ستادیۆم جێگیرە بێرمیگام نۆتینگهام لیڤەرپوڵ کاردیف وەڵامێک هەڵبژێرە پێگومان لە کاردیفە The Millennium Stadium is located in Cardiff پرسیاری سێم Who lost a lot of power and influence after the Battle of Culloden in 1746 کێ دەسەڵاتێک و کاریگەریەکی زۆری لەدەستا لە جەنگی کۆلندۆن کێ دەسەڵات و کاریگەری زۆری لەدەستدا لە جەنگی کۆلندۆن لە ساڵی 1946 وەڵامێک هەڵبژێرە The Church, Politician, The Clans, The King یعنی کەنیسە سیاسەتمەدارەکان خێڵەکان پاشا سێمدانەیە The clans lost a lot of their power and influence after Culloden ئەو جەنگێکە ناوی جەنگێکە ئەڵێ خێڵەکان دەسەڵاتی زۆریان لەدەستدا دەسەڵات و کاریگەری زۆریان لەدەستدا لە دوای جەنگی کۆلدن Chieftain became landlord if they had the favour of the English king واتە سەرکردەی خێڵەکە وەک ئاغاکان ئەتوانی ببن بە لانلۆرد یاخود ببن بە خاوەن ماڵ خاوەنی ماڵێک خاوەنی خانوو یا خاوەنی بینایەک ئەگەر شای ئەو کاتە دوای شەڕەکە دڵی پێیان کراتەوە یان خود حەزی لەو کەسە بوویە یاخود ئەو کەسەی بەدڵ بوویە ئەگەر بەدڵی نەبوویە ئەوە کێشە بوو and the clansmen became tenants who had to pay for the land they used و خێڵەکان ئەوانەی کاتە دوای ئەو شەڕە لەو شوێنەی کە لێ ژیان ئەبوو پارەیان بدایە بۆ حەقیەوەی کە لێ ژیان ئیتر خانوو بووە یا زەوی بووە ئەبوو پارەیان بدایە بۆیە دیارە بە پێم دەستەواژە بێ پێش ئەو شەڕەکە لە ساڵی 1946 ڕوویداوە شەڕی کۆلندۆن پێش ئەو شەڕە دیارە خێڵەکان دەسەڵاتێکی زۆریان هەبووە ئیتر ئەم شەڕەوای کردووە کە هێز و دەسەڵات و کاریگەری خێڵەکان کەم کاتە و شابکە بە دەسەڵات بە زۆری پرسیاری چوارەم What UK landmark was voted as a Britain's favourite view in 2007 ئەڵە چ جێگەیەکی بەریتانیا بە یەکەم شوێنی خۆش و جوان دیمەنێکی جوان هەبێ لە 2007 دانراوە چ جێگەیەکی بەریتانیا لە 2007 بە جوانترین دیمەنی و دڵخوازترین دیمەنی بەریتانیا دانراوە لانمارک واتە جێگەیەکی جوان بۆ نەوەکو شاخ و ڕووبار ئاو گرتی تر هەر شتێک بکە ڕەنگێکی جوانی هەبێت وەکو خاڵێکی سەرەکی وڵاتە پێڵەن لانمارک چ جێگەیەک بووە
What's water in the Lake District? Snowdon in Snowdonia. The crown jewels at the Tower of London. Loch Lomond in Scotland. وەڵامی هەڵبژێرە. بێگومان یەکەم دانە بوو Lake District بێگومان دایمە جوانە. Lake District شوێنێکە کە هەموو شوێنێک بووی بڕی زۆر جوانە. In 2007 television viewer voted worst water in Britain favourite view. لە 2007 میدیەکان تەلەڤیزۆن بەتایبەتی کە دەنگیان لەسەرەوە دەچ شوێنێک جوانترین شوێنی بەریتانیا بۆیە وەچوۆتە وەزۆتەیان هەڵبژارد کە جوانترین دیمەنی هەیە و دڵخوازترین دیمەنە لایەن خەڵک. When did the development of a free press take place? کەی ئازادی میدیایی ڕاگەیەندراوە گەشەیستاند. کەی ئازادی میدیایی ڕاگەیەندراوەتە میدیا بتوانێت بە ئازادانە شت بکە یاخود میدیا ڕۆژنامەکان بتوان ڕۆژنامە دەرکەن بەبێ ئەوەی مۆڵەتیان پێویست بێت لەلایەن حکومەتەوە ئەم بیرۆکەیەکەی گەشەیساند. ساڵێکەش هەڵبژێرە 1995 1685 1695 1685 وەڵامێک هەڵبژێرە. سێمدانە بوو. From 1695 newspaper were allowed to operate without the government license. Increasing number of newspaper begin to publish. لەساڵی 1695 ڕۆژنامەکان ڕێگەیان پێدرا کە بتوانن ئیش بکەن بەبێ ئەوەی مۆڵەتی حکومەت وەرگرن و ئەمە وای کرد ژمارەیەکی زۆر ڕۆژنامە دەربکرێت و بڵاو بکرێتەوە. Which was the last successful foreign invasion of England? کەی بوو کەی دوایین هێرشی داگیرکەری سەرکەوت بەسەر ئینگلەندا؟ کەی بوو دوایین هێرشی داگیرکەری بە سەرکەوتووی لە ئینگلەند؟ کەی بوو دوایین هێرشی داگیرکەری بۆ سەر ئینگلەند بوو کە سەرکەوت؟ دوایین هێرش کە لەم وڵاتە ئینگلەند بینی بێتی کە داگیر کراوە وڵاتە سەرکەوتوو بووە. The Roman invasion, the Anglo-Saxon invasion, the Norman conquest, the Viking invasion. وەڵامی هەڵبژێرە. Invasion واتە داگیرکردن. Conquestش هەروە دمانە داگیرکردن. بەڕێزان نۆرمن هێنا لێرە ئەنگلۆ-ساکسۆنەکان ئەوەی هەمووی فەڕەنسا ئاگرێتەوە. نۆرمنەکان بەشێکی فەڕەنسا ئاگرێتەوە خەڵکی خێڵێک بوون کە زۆر توانیان هەبووە پێکهاتووە لە دانیمارکی و ڤایکین و فەڕەنسی و سویدی ئەوانە بۆ پێیان بڵێن نۆرمن. نۆرمنش واتە نۆرمەنەکان واتە وەکو وایە بڵێن غەریبیەکان. بێگومان the Norman بوو Norman conquest. The Norman conquest was the last successful foreign invasion of England and led to many changes in the government and social structures in England. واتە داگیرکردنی نۆرمەنەکان دوایین داگیرکردنی سەرکەوتوو بوو لەلایەن وڵاتانی دەرەکیەوە لەسەر ئینگلەند کە وای کرد گۆڕانکارێکی زۆر لە حکوومەتی ئینگلەندا و ڕێخستنی کۆمەڵایەتی دروست بوو. گۆڕانکارێکی گەورە لە حکوومەتە و لە ڕێخستنی کۆمەڵایەتی و بەڕێوەچوونی کۆمەڵایەتی لەناو ئینگلەندا دروست بوو دوایام داگیرکردنە. پرسیاری حوتەم Who was Richard Austin Butler? Richard Austin Butler چێ بوو؟ A British economist واتە ئابووریناسی بەریتانی. A Welsh poet شاعیرێکی وەڵشی بوو. A Labour MP ئەندام پەرلەمانی لیبەر بوو. A Conservative MP ئەندام پەرلەمانی Conservative بوو. وەڵامی هەڵبژێرە. چوارەم دانەیە. Richard Austin Butler, later Lord Butler, became a Conservative MP in 1923 and held several positions before becoming responsible for education in. ئەم بەڕێزە کە دوایی پێیانەوت Lord Butler واتە گەورە بەڕێز بەتڵە بوو بە ئەندام پەرلەمانی حزبی کۆنسێڤەتیڤ لە ساڵی 1923 و دوایی و پێشەوەی ببێ بە ئەندام پەرلەمانی held several positions واتە چەند پێگەیەکی تری وەرگرت پێشەوەی ببێت یاخود ببێتە بەرپرسیاری هەڵگری بە کەرتی پەروەردە لە ساڵی 1941 واتە بوو بە وەزیری پەروەردە بەڵام پێشەوەی بێتە وەزیری پەروەردە چەند پێگەیەکی تری حکمی وەرگرت لە کۆنسێڤەتیڤ ئەنجا بوو بە وەزیری پەروەردە لە ساڵی 1941. پرسیاری هەژدەم What kind of sport is played at the Wimbledon Championship? چ جۆرە یاریەک لە
Wimbledon Championship ئەکرێت ئەمە وەکو ڤێنیو وایە بەسمان کرد ڤێنیو یاخود جێگەیەکە بۆی کە یاری لێ یەکرێت وە چ جۆرە یاریێکی وەرشی لە Wimbledon Championships ئەکرێت فوتبۆڵ تێنس ڕۆگبی کریکێت وەڵامی هەڵبژێر بێگومان تێنس The most famous tennis tournament hosted in Britain is the Wimbledon Championships. یەکەم و بەناوبانگترین یاری تێنسی تۆرنمەنتی تێنس لە بەریتانیا لە Wimbledon Championship بەڕێواچێ which takes place each year at All England Town Lawn Tennis and Croquet Club. بۆیە کە لە بەریتانیا بەڕێوەچێ لە هەموو ساڵێک بەڕێوەچێ لە هەموو شوێنەکان ئینگلند وەکو لۆن تێنس ئەند کڕۆکێت کلۆب کە ئەوانش بەشێکن لە Wimbledon Championships. Where was Isaac Newton from? Isaac Newton خەڵکی کوێ بوو؟ Lincolnshire, Stratford upon Avon, Cardiff, Edinburgh. وەڵامی هەڵبژێرە. Lincolnshire یاخود Lincolnshire. Isaac Newton was born in Lincolnshire, Eastern England. Under which act was the Kingdom of Great Britain created? لسر بنمائك in the Kingdom of Great Britain created لسر بنمائك شانشيني بەریتانیا گەورە دروست کرا لەسەر یاسایی لەسەر بنەمایەکی یاسایی شانشینی بەریتانیا گەورە دروست کرا The Reform Act, the Act of Union, the Emancipation Act, the Butler Act. The Reform Act واتە یاسای چاکسازی The Act of Union یاسای یەکێتی The Act of Emancipations Act یاسای ڕزگاری The Butler Act واس یاسای بەتڵە و کەسێک و بەڕێزان Act واتە یاسا بڕکە یاسای خود دەرچێت بڕکە یاسای کە دەرەچێت وەڵامی هەڵبژێرە دووەم دانەیە The Act of Union واتە یاسای یەکێتی known as the Treaty of Union in Scotland ناسراوە بە پەیمانێکی یەکێتی یاخو پەیمانێکی ڕێکەوت یەکگرتووی لە سکۆتلند was therefore agreed in 1707 created the Kingdom of Great Britain کە ڕێکەوتن لەسەری لە ساڵی 1707 ئەو بوو کە شانشینی بەریتانیا گەورەی دروست کرد The Council of Europe has the power to make law واتە شارەوانی ئەوروپا ما توانای ئەوەی هەیە کە یاسا دروستکە ئایا ئەم دەستەواژە ڕاستە یاخود نا یاسا ئین شارەوانی ئەوروپا توانای هەیە یاسا دروستکە یاخود یاسا دەرکە ئایا ڕاستە یاخود نا وەڵامی هەڵبژێرە بێگومان غەڵەتە The Council of Europe has no power to make laws but draws up conventions and charters as most well known of which is the European Convention on Human Rights and Fundamental Freedom, usually called the European Convention on Human Rights. واتە شارەوانی ئەوروپا هیچ دەسەڵاتێکی نییە بۆ یاسادانێ بەڵام ئەتوانێت پەیمان و ڕێکەوتنامە پشێشە یاخود دەرکە یەکێک لەو ڕێکەوتنامە بەناوبانگانی کە تا ئێساش باوە ئەوەیە European Convention on Human Rights واتە پەیمانی ئەوروپیەکان لەسەر مافەکانی مرۆڤ and Fundamental Freedom واتە ئازادی بنەڕەتی usually called the European Convention on Human Rights کە بە عادەتەن PLN European Convention ڕێکەوتنامەی ئەوروپیەکان لەسەر مافەکانی مرۆڤ وەک باسم کرد Convention واتە مافەکانی مرۆڤ Which two British poets wrote about their experience in the First World War کام دوو شاعری بەریتانی دەربارەی ئەزموونی خۆیان نووسیانە لە جەنگی جیهانی یەکەم کام دوو شاعری بەریتانی دەربارەی ئەزموونی خۆیان نووسیویانە یاخۆ شێریان نووسیوە لە جەنگی جیهانی یەکەمە لۆرد بریۆن ئەتر دانە لەمانەیە ئەمە هیچی دوو دانن لۆرد بریۆن and Percy Shelley John Keats and Alfred Lord Tennyson
Robert and Elizabeth Brown, Wilfred Owen and Siegfried Season داني لمان هالبجيرة. چوارم داني أنا Wilfred Owen and Siegfried Seasons were inspired to write about their experience in the First World War. وتام دو كسا إلهام يام ورقرتوا درباري أويكا بيانو درباري أزموني خوان بنوسن لزنگي جيهاني يكما. Persiari سيانزم if you are found driving while exceeding the alcohol limit you will اگر دەستگیر کرا یاخۆ گیرای کاتێکە شۆفێریەکەی و ئەلکۆلت خواردووە زیاد لە پێویستی ئەوەی کە بە یاساییە زیاد لە پێویستی یاسایی چ لێکرێت not be allowed to drive again ڕێگەت پێ نادرێت کە شۆفێری بکەی دووبارە be taken to the hospital ئەدبەن بۆ نەخۆشخانە be arrested دەستگیر دەکرێی be taken home by the police ئەدبەنەوە ماڵەوە لەلایەن پۆلیسەوە وەڵامێک لەمان هەڵبژێرە. بێگومان سێمدانەیە if you are found driving while exceeding the alcohol limit you will be arrested ئەگەر بگیری شۆفێری بکەی کاتێک کە سنوورت بەزاندووە ئەلکۆلە زۆر خواردەوە لە زیادە لە پێویست ئەوە دەستگیر دەکرێت. پرسیاری چواردەیەم which two of the following are core value of the civil servants which two of the following are core value of the civil servant واتە کام دوو لەمانەی خوارەوە واتە دوو دانە بە هەڵبژێری کام دوو لەمانەی خوارەوە بەها سەرەکیەکانی فەرمانبەری حکومەتن بەهای سەرەکی فەرمانبەری حکومەتن civil servant واتە فەرمانبەری حکومەت کامێک لەمانەی خوارەوە گرنگترین بەهان ئەبێ هەبێت لەناو ئەو کارمەندانەیە. دوو وەڵام هەڵبژێرە. objectivity واتە کەسێکی بابەتی بێ competitiveness واتە توانایەکی کە بەرکانەی هەبێت زۆر توانای ململانەی هەبێت لە ئیشەکەیە talent واتە بەهرەداربی honesty واتە ڕازگۆیی ئەبێ ئەوانە تیاوێ کامێک لەمانەیە دوودان هەڵبژێرە. ئەگەر کارمەندی حکومەت بی لەم وڵاتە چ شتێک بەهای سەرەکیە. پێگومان یەکەم و چوارەمە بەڕێزان لەم وڵاتە کە بێ کارمەندی حکومەت زۆر گرنگە کە هێنێشتە تیاد بێ ئێستا وردەکاری زیاتر دەزەکەین. The core value of civil servant including واتە بەهای سەرەکی هەو بەهای ناوەڕۆکی فەرماندەی حکومەت پێکاتوە لە integrity honesty و objectivity and impartiality including being political neutral واتە بەهای سەرەکی فەرمانبەرانی حکومەت بریتین لە دەستپاکی integrity honesty واتە ڕازگۆیی و objectivity واتە بابەتی بی کەسێکی بابەتی بی و impartiality واتە بێلایەن بی و بێلایەنی سیاسیش بی دوای هەموو شتێک including be politically neutral واتە لە ڕوانگەی سیاسیەوە ئەبێ بە تەواوەتی بێلایەن بی کاتێک کە بۆ حکومەت ئیشەکەی لەبەرەوەی تۆ ڕوبەڕووی خەڵکی ئاسایی بێتەوە بە لە بوارەکانی ژیانەوە لە لەخەکانی حیزبەوە لە ئەنگرانی حیزبی ترەوە بۆیە بێ کەسێکی بێلایەن بیکاتە بۆ حکومەت ئیشەکەی. پرسیاری پانزەیەم which of the following countries belong to the Commonwealth کامێک لە وڵاتانی خوارەوە لەناو Commonwealth-ایە وەڵامێک هەڵبژێرە. پێگومان سێمدانەیە Nauru is a member of Commonwealth. What is the name of the first Danish king to rule in England? ناوی یەکەم پاشای دانیمارکی چی بوو کە دەسەڵاتی بوو لەسەر ئینگلند؟ ناوی یەکەم پاشای دانیمارکی کە دەسەڵاتی کرد بەسەر ئینگلندە کەنوت Kenneth MacLupin Henry V Edward I
وەڵامی هەڵبژێرە بێگومان یەکەم دانەیە کە نوت Anglo-Saxon kings continued to rule what is now England, except for a short period when they were Danish king. The first of this was Canute, also named Canute. ئەڵێ پاشای ئەنگلۆ-ساکسۆنەکان بە بەردەوامی ئینگلەندی بەڕێوە بردووە، بەڵام بێزگە لە ئەو کاتەی کە لە سەدەمێکی بچووکە بوو کەما بوو کە پاشای دانیمارکی ئینگلەندی بەڕێوە برد. For the first of this was Canute کە یەکەم جار بوو پاشایەشی دەینیشی یاخود دانیمارکی ئینگلەند بەڕێوە بەرە کە ناسراوە بە کنوت و هەندێک جار بەم شێوازە سپێڵەکەی کرێ کانوت. پرسیاری حەڤەیەم What name was given to the member of the Women's Social and Political Union founded in 1903 چ ناوێک درا بە ئەندامانی و کۆمەڵەی ئافرەتان یاخود بە ئەندامانی یەکێتی کۆمەڵایەتی و سیاسی ژنان کە دۆزرایەوە لە ساڵی 1903 یاخود دامەزرا لە ساڵی 1903 چ ناوێک درا بە ئەو بە یەکێتی کۆمەڵایەتی سیاسی ژنان و ئافرەتان لە ساڵی 1903 کە دامەزرا Gentry, Boer, Rebels, Suffragettes. وەزان ئەممان بۆ هاتوتەوە پێشتر هیوادارم لە بیرتەما بێ ئەو ئافرەتە نایەوە ڕێکخراوی ئافرەتانە چی بوو. بێگومان چوارەم دانەیە Suffragettes. In 1903 Emmeline Pankhurst helped found the Women's Social and Political Union. لە ساڵی 1903 Emmeline Pankhurst یاریدەدەر بوو بۆ دۆزینەوەی یەکێتی کۆمەڵایەتی سیاسی ژنان کە بە WSPU ناسراوە. This was the first group whose members were called. ئەمە یەکەم گروپ یان یەکەم کۆمەڵ بوو کە پێیان ئەندامەکانی پێیان ئەوترا Suffragettes. پرسیاری هەژدەیەم It's a civil offence to owe money to someone and you may be taken to court. ئەوە سزایەکی شارستانی ئەگەر پارەی کەسێک قەرزار بی و ئاکرێ بدرێ بە دادگا. ئایا ئەمە ڕاستە ئەو غەڵەتە؟ ئەمە سزایەکی شارستانیە ئەگەر پارەی کەسێک قەرزار بیت و دەکرێت دوایی بدرێ بە دادگا. ڕاستە ئەو غەڵەتە. بێگومان ڕاستە. Owing money to someone is a civil offence. قەرزاربوونی کەسێک سزایەکی شارستانیە خو سزایەکی مەدەنیە. In which country of the British Empire did the Boer War take place? لە چ وڵاتێکی ئیمپراتۆری بەریتانیا جەنگی بۆر وۆر بەڕێوەچوو. لە چ وڵاتێکی ئیمپراتۆری بەریتانیا جەنگی بۆر وۆر بەڕێوەچوو. South Africa, India, Bangladesh, Mauritius. وەڵامی هەڵبژێرە. بێگومان لە یەکەم دانە بوو. The Boer War of 1899 to 1902 made the discussions about the future of the empire more urgent. The British went to war in South Africa with a settler from the Netherlands called the Boer. ئەڵێ جەنگی بۆر وۆر لە ساڵی 1999 بۆ 1902 گفتوگویەکی باشی دروست کرد دەربارەی ئایندەی ئیمپراتۆری مەبەستی بەریتانیایە کە زۆر بە خێرایی ئاڵگۆڕیە کرد. The British went to war. بەریتانیەکان چوونە جەنگەوە لە ئەفریقای باشوور و the settler چوونە جەنگەوە لە ئەفریقای باشوور لەگەڵ ئەو کەسانی کە هاوردە کرابوون لە نێدەرلاندەوە بۆی لە ئەفریقای باشوور جێگیر بن. نێدەرلاند واتە هۆڵەندا کە پێیان وترات بۆرز. واتە ئینگلەند چووە ناو جەنگەوە لەگەڵ ئەو خەڵکانی کە لە نێدەرلاندەوە واتە لە هۆڵەنداوە نێدرابن و ئەفریقای باکوور بۆی جەنگ بجەنگێن و ئیمپراتۆری بەریتانیا وەک خۆی بمێنێتەوە. پرسیاری 20
Robert Louis Stevenson, Graham Greene and Sir Kingsley Amis were British writer. ئەڵێ ئەم کەسانە نووسەری بەریتانی بوون. ئایا ڕاستە یاو غەڵەتە؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان ڕاستە. پرسیاری 21. Which new industry developed in the UK during the Great Depression? Choose two options. واتە کام پیشەسازی نوێی لە بەریتانیا لە سەردەمی ئابوورێکی زۆر خراپە گەشەیستاند یاخود گەشەیان کرد. کام پیشەسازی گەشەیستاند لە سەردەمێکە کە خراپی ئابووری زۆر depression لێرە لەگەڵ لە ڕۆنگەی ئابووریەوە تەماشاکەین. depression واتە great depression واتە جەنجاڵێکی زۆر خراپ لە ڕۆنگەی ئابووریەوە یاخود پەستانێکی زۆر خراپ لەسەر وڵاتەکە بوو. بەمانەی خەم و خەفەت نارە بریتانە چێ لەوانەیە هێنە کەس بەمانەی depression مانای جیاوازی هەیە لە شوێنی ترە واتە گرژێکی ئابووری زۆر خراپ بوو. و دووبارەیەکەمەوە which new industry developed چێ پیشەسازێکی نوێ گەشەیسان لە شانشینی یەکگرتوو لە سەردەمی Great Depression لە سەردەمی ئابووری خراپەکە. واخە Great Depression واتە دژوارێ خراپەکە دژوارە گەورەکە یاخود پەستانە گەورەکە. The metallurgic industry واتە پیشەسازی کانزەسازی. The automobile industry پیشەسازی ئۆتۆمبیل. The shipbuilding industry پیشەسازی کەشتی سازی ببورن. The aviation industry واتە پیشەسازی فڕۆکەوانی. ئەمانە هەموو پیشەسازی بوون. کام پیشەسازی لەمانە بەرەو پێش چوو لەم بارودۆخە خراپەی کە لەم بارودۆخە گرژ و ئاڵۆزەی کە ئینگلەندی شانشینی یەکگرتووی تێکەوتە بوو. وەڵامێک هەڵبژێرە. بورن دوو وەڵام هەڵبژێرن. choose to answer. دوو وەڵام هەڵبژێرن. کامێ لەم دوو لە پیشەسازانە بەرەو پێش چوو لەم بارودۆخە ناخۆشەیە. بێگومان دووەم لەگەڵ چوارەم بوو. In 1929 the world entered the Great Depression and some part of the UK suffered mass employment. لە ساڵی 1929 جیهان چووە ناو بارودۆخێکی زۆر خراپ و ئاڵۆز و گرژەوە. ئێرە بمانەی گرژ دێ بە کوردەکەی کوتومە گرژی. جیهان چووە ناو بارودۆخێکی گرژێکی گەورەوە. Some part of the UK suffered mass employment. بەشێک هەندێک بەش لە شانشینی یەکگرتووە چووە ناو بێکارێکی زۆرەوە. The effect of depression of the 1930 were felt differently in the different part of the UK. و ئەو گرژەی کاریگەری ئەو گرژەی 1930 هەستێکی جیاوازی هەبوو لە بەشەکانی شانشینی یەکگرتوو لە بەریتانیا. The traditional heavy industries such as shipbuilding were badly affected. پیشەسازیە نەریتیەکانی شانشینی یەکگرتوو بۆ نمونە پیشەسازی کەشتی سازی بە خراپی کاریگەری لەسەر بوو. But new industry including the automobile and aviations developed. بەڵام پیشەسازی جیاواز بەرەو پێش و گەشەی کرد بۆ نمونە the automobile پیشەسازی ئۆتۆمبیل و aviation industry واتە پیشەسازی فڕۆکەوانی بەرەو پێش و لە هەمان گرژیە. بەڵام پیشەسازی shipbuilding واتە کەشتی سازی یاخود پاپڕسازی کاریگەری زۆر خراپی لەسەر بوو. پرسیاری 22. Which of the following is a traditional pop game? کامێک لەمانەی خوارەوە یاریی نادی نەریتی بەریتانیان. کامێک لەمانەی خوارەوە یارێکی نادی واتە پاپ نەریتین traditional نەریت. darts ئەوەیە کە بە دیوارەکان ئەگەر لە پۆپەکانە بینی بێتان شتێکی هەڵواسی وەکو تەختێکە وەکو نیشانەیە بە تیرێکی بچووک بەدەستە وەکو شژن وایە سەرەکەی قورسە هەڵیێری لێری لە بازنەکە ئەتێ بازنەی ناوەڕاست پێکی. هیدن سیگ واتە گەڕانە گین خۆشاردنەوەی خۆشارکێ. بینگۆ یاریە لە
هینەکانە هەیە لە قومارخانەکان هەیە چەکە ژەژ هەر یاریە یارێکی بەریتانیا کامیان یارێکی نەریتی بەریتانین لە پۆپەکانە وەڵامی هەڵبژێرە بێگومان دارتس زۆر بەناوبانگە لە وڵاتە pool and darts are traditional pop game واتە بلیارد و نیشانشکێنی یارێکی نەریتی نادەکانی بەریتانیا پرسیاری 22 when was the battle of Agincourt fought when was the battle of Agincourt fought واتە جەنگی ئەگینفۆرت کەیکرا جەنگی ئەگینکۆرت کەیکرا 1348 1415 1315 1448 وەڵامی هەڵبژێرە دووەمدانە و بێگومان ئەم پرسیارەمان بۆ هاتوتەوە ئەگینکۆرت فۆت بەڕێزانەوەیانی فایت ئەمە ڕابردووی فایتە فۆت we fought I fight ئەم شەڕەکەم we fought I fought شەڕم کرد battle مانە جەنگ دێ one of the most famous battle of the 100 Years War was the battle of Agincourt in 1415 هەڵە یەکێ لە جەنگی 100 ساڵ بەناوبانگترین جەنگی 100 ساڵەی کرا جەنگی ئەگینکۆرت بوو کە لە ساڵی 1415 بوو where King Henry V vast outnumbered English army defeated the French کاتێکە سوپای هەنەری پێنجەم ژمارەیان زۆر لە فەڕەنسەکان کەمتر بوو بەڵام هێزی سوپای فەڕەنسەکانیان تێکشکان the English left France in 1450 و دوایش ئینگلیزەکان فەڕەنسایان بەجێش لە ساڵی 1450 هەرچەنە ژمارەی ئینگلیزەکان کەمتر بوون لێرەکە ئەڵێ King Henry V واتە لەکوێ کاتێکە هەنەری پێنجەم vast outnumbered vast واتە ژمارەیان زۆر کەمتر بوو vast یعنی زۆر بە زۆری outnumbered واتە کەمتر بوون English army defeated the French واتە هێزی ئینگلیزەکان فەڕەنسەکانە تێکشکان بەزاندنیان و دوای لەو کاتەوە ماونەتەوە هەتاکو 1450 دوای فەڕەنسایان بەجێهێشت پرسیاری 24 پرسیاری کۆتایی what is the Bessemer process ئەمە پێشترم پرسیارەمان بۆ تۆگە هەمڵم لە تاقیکردنەوەی ڕابرد بوو Bessemer process یاخو پرۆسەی Bessemer چییە پێما بڵێ an industrial process for the mass production of iron واتە پرۆسەیەکی پیشسازی بۆ بەرهەمهێنانی ئاسنی زۆر یاخود بە کۆمەڵ mass production واتە بەرهەمهێنانی بە کۆمەڵ an industrial process for the mass production of copper پرۆسەیەکی پیشسازی بۆ بەرهەمهێنانی بە کۆمەڵی مس ئەمە ینی ئاسن ئەمە ینی مس an industrial process for the mass production of titanium و پرۆسەیەکی پیشسازی بۆ بەرهەمهێنانی بە کۆمەڵی تیتانیۆم بەڕاستی تیتانۆم مادێکی زۆر گرنگە تیتانیۆم مادێکی زۆر سووکە و زۆر بەقووەتە و ئاسنێکی سپیە بەڕێزان an industrial process for the mass production of steel واتە پرۆسەیەکی پیشسازی بۆ بەرهەمهێنانی بە کۆمەڵی پۆڵە ستیل واتە پۆڵە تیتانیۆم مادەیەکی بەهێز و سووکە و ئاسنەکەی سپیە و زۆر باشە بۆ بەکارهێنانی هەموو شتێک و بەهێزیشە و کۆپەر واتە مس ئایۆن واتە ئاسن industrial واتە پیشەسازی mass production واتە بەرهەمهێنانی بە کۆمەڵ وەڵامێک هەڵبژێرن what is the Bessemer process پرۆسەی باسمە چی بودانە لەمانەوە هەڵبژێرە بێگومان چوارەمدانە بوو the development of Bessemer process for the mass production of steel واتە بەرهەمهێنانی یەخ بەرەو پێشوونی پرۆسەی باسمەر بۆ پرۆسەی ببورن
بەرەو پێشچوونی پرۆسەی باسمەر پرۆسەیەکی پێشەسازی بۆ بەرهەمهێنانی پۆڵا بوو بە کۆمەڵ ینی بە ڕێژەیەکی زۆر led to the development of shipbuilding industry and the railway و بوو بە ڕێسکەیەک بوو بە ڕێگەیەک بۆ بەرەو پێشچوونی دروستکردنی کەشتی سازی بێەوە پیشەسازی کەشتی سازی و دروستکردنی ڕێگەی هێڵی ئاسنین. ئەمە پرسیاری کۆتایی بوو لە بریتان نەچێ ئەو زانیارە بچووکانی کە لە خوارەوە هەموو جارێک خوێنمەوە بۆ خوێنمەوە لەبەرەوەی ئەگەری هەیە پرسیاری لە دروست بێت هیوادارم سووتان لێ بینی بێت و لە تاقیکردنەوەی کۆتاییتان بینم کە تاقیکردنەوەی چلە.